باس لە بابەتی زانکۆلاین دەکەین کە ئێستا گرنگن خوێندکارانی دوانزەی ئامادەیی کە نمرەیان وەرگرتوێتەوە یەکێک لە کێشەکانیان وەرگرتنیانە لەو کۆلێژ و پەیمانگا و بەشەی کە خواست و ویستی خۆیانە بەڵام زۆرجار لە پڕکردنەوەی ئەو فۆڕمەدا هەڵە هەیە ئێستا خۆشبەختانە بەشێک لە پەیمانگاکان بەشێکی تایبەتیان کردۆتەوە بە تایبەت بە زانکۆلاین هەم ڕێنمایی ئەدەن هەم پێشنیاری کەسەکە، نمرەکەی، بەپێی حەز و ئارەزووەکەی دانیشتنێک لەگەڵ خوێندکارەکان دەکرێت و ئەو زانکۆلاینەی بۆ پڕ دەکرێتەوە. ئینجا ئەمڕۆ بە ورد و درشتی باسی ئەم بابەتە و پرۆسەیە ئەکەین بۆ خوێندکارانی کە دوانزەی ئامادەییان تەواو کردووە لە زانکۆ و پەیمانگا وەردەگیرن دەتوانن زۆر بە وردی سەرنج بدەن. بۆ مەبەستەش هەردوو بەڕێزان عەبدوڵا ڕەحیم و هەروەها ژیار ئەحمەد ئەمین کە هەردوو بەڕێزان ڕاوێژکاری زانکۆلاینن لە یەکێک لە پەیمانگاکان لە شاری سلێمانی زانیاری بۆ ئێمە ئەخەنە ڕوو. زۆر زۆر بەخێر بن. سڵاوتان لێبێ بەخێر بێن. سڵاوتان لێبێ. کاک عەبدوڵا با لە تۆ دەست پێ بکەم. ئێستا پێشکەشکردنی فۆڕم بە زانکۆ و پەیمانگاکان کە ئەم ناوەی هەڵگرتووە زانکۆلاین لە کەیەوە دەست پێ دەکات، ماوەی چەندێک دەخایەنێت، کێشەکان چین هەموو ساڵێک دووبارە ئەبنەوە؟ سپاس بۆ ئەم دەرفەتە، دەستخۆشیتان لێ ئەکەین. هەڵبەتە سەبارەت بە کارابوونی زانکۆلاین ان شاءاللە بە گوێرەی ڕاگەیاندنی وەزارەتی خوێندنی باڵا توێژینەوەی زانستی لەم هەفتەوە کارا ئەبێت، بۆیە ئەمە هەواڵێکی دڵخۆشکەرە بۆ خوێندکاران کە ئەمساڵ بە زووتر کارا ئەبێت و زووتر ئەتوانن پەیوەندی بکەنە کۆلێژ و ئەو بەشانەی کە لێ وەرەگرن زووتر دەست بکەن بە خوێندن. ئەو کێشانەی کە ساڵانە زۆر دووبارە بێتەوە خوێندکار بەهۆی پەلەکردنەوە، بەهۆی شڵەژانەوە، بەهۆی بوونی سترێسێکی زۆر لەسەر خۆی ناتوانێت زانیاری تەواو لەسەر بەشەکان وەریبگرێت، زۆر لە سیستەمەکان تێناگات، چونکە ئێستاکە سیستەمەکە زانکۆلاینمان هەیە، credit مان هەیە، parallel مان هەیە، ئێوارانمان هەیە. کە ئەمە زۆر جار بۆ خوێندکاری پۆلی دوانزە کە خۆی لە ژێر سترێسێکی زۆر بەرزایە و ناشزانێت چی وەریەگرێت لای خۆی وایە کە بەرەو نادیار ئەڕوا بۆیە ئەمە وای لێ ئەکاتە تووشی هەڵەیەکی زۆر بێت وەکو خۆی ئەسڵەن جاری وایە گات بەوەی کە ئەسڵەن هەر فۆرمەکە نانێرێ ڕیزبەندیەکەی کردووە هەموو شتێکی ئامادە کردووە بەڵام نەیتوانیوە فۆرمەکە بنێرێت. زۆر باشە کاک ژیار با بێینە لای تۆ تۆش بەخێر بێی سەر چاوان پێمان بڵێ ئێوە لە کاتێکا کە خوێندکارانی دەرچووی قۆناغی دوانزە سەردانی ئێوە ئەکەن بۆ پڕکردنەوەی فۆرمی زانکۆلاین سەرەتاترین شت ئێوە گرنگی بە چیەن بۆ نموونە بە پێی چی ئێوە ئەو کۆلێژ و پەیمانگایانەی کە هەیە بۆی پڕەکەنەوە بۆی دانێن؟ زۆر سوپاس بۆ ئەم دەرفەتە، زۆر سوپاس بۆ کەناڵی کوردسات، هیوادارم ئەم زانیاریانەی ئێمە پێشکەشی ئەکەین زیاتر بۆ بەرچاوڕوونیە بۆ خوێندکار، چونکە ئێستا خوێندکار لە سترێسێکی زۆر زۆرایە وای لێ ئەکا نەتوانێت لە ماوەی ئەم دە ڕۆژە خۆی یەکلایی بکاتەوە، بۆیە ئێمەش وەکو ڕاوێژکاران ڕێنمایی تەواو ئەدەین بە خوێندکار، بۆیە ئەو ڕێنمایانەی کە ئەیدەین بە خوێندکار بۆ ئەوەی لەو سترێسی و دوودڵیە نەجاتی بێ کە ئێستا تیایەتی. سەرەتا کە خوێندکار یە بۆ لای ئێمە بە هەموو شێوەیەک خواستەکانی خۆی بۆ دەستنیشان ئەکەین، ئایا ئەم خوێندکارە خواستی چییە؟ ڕەنگە ئەم خوێندکارە خواستی ئەوە بێ نەچێتە دەرەوەی شار، ڕەنگە ئەم خوێندکارە خواستی ئەوە بێ نەچێتە parallel یا بە پارە نەخوێنێت یاخود هەر ئەیەوێ بە زانکۆلاین وەربگیرێ یاخود ئەم خوێندکارە تەنها ئەیەوێ بە لە زانکۆ بخوێنێت نەڕواتە پەیمانگا بۆیە لێرە ئەبێ خوێندکار خۆی یەکلایی بکاتەوە بۆیە هەندێ جار خوێندکار لەم حاڵەکاتانە نەشارەزایە نازانێت چی بکا بۆیە ئێمە ڕێنمایی ئەکەین شێوازی ڕیزبەندیەکەی بۆ ڕوون ئەکەینەوە ئایا خوێندکار لە کاتی ڕیزبەندیا چۆن بەشەکان ڕیز بکا هەندێک خوێندکارمان هەیە نازانێت بۆ نمونە ڕیزبەندیەکە چییە؟ مەبەستت لەو ڕیزبەندیە چییە؟ ڕیزبەندیەکە چۆنە هەموو ساڵێک کە سیستەمی زانکۆلاین کارا ئەبێت بەس بە ئۆنلاینە بۆ ماوەی دە ڕۆژ کارا ئەبێت خوێندکار ئەبێ بۆ نمونە ئەو بەشەی کە لە ئاست کۆنمرەی خۆیەتی یا لە کۆنمرەی خۆی بەرزترە یا لە خواستی خۆیەتی ئەتوانێت لە ڕیزبەندیەکە دایبنێ بۆ نمونە خوێندکارمان هەیە ئەتوانێت بە 50 بەش پڕی بکاتەوە خوێندکارمان هەیە لە 50 بەش کەمتر دائەنێ بۆیە سەرەتا خواستەکانی خۆی دائەنێ خوێندکار ڕەنگە کۆنمرەکەی وەری نەگرێ بەڵام ڕەنگە بەشەکانی دواتر یەکەم وەری نەگرێت دێتە دووەم، دووەم وەری نەگرێ یەتە سێیەم، بۆیە سیستەمی زانکۆلاین بە شێوەیەک کارا کراوە یەکەم وەری نەگرێت دێتە دووەم، دووەم وەری نەگرێت دێتە سێیەم، واتە بە شێوەی ڕیزبەندییە، بە شێوەی پلیکانەیە، ئەمە سیستەمێکی ئەلیکترۆنییە ساڵانە بۆ ماوەی دە ڕۆژ کارا ئەبێ، ڕەنگە ئەگەری درێژبوونەوەشی هەبێ هەموو ساڵێک بۆ ڕۆژێک بۆ دوو ڕۆژ درێژ دەبێتەوە و هەفتەی پێشووش کە وەزارەتی خوێندنی باڵا ئاماژەی پێدا لە سەرەتای ئەم هەفتەیەوە واتە لە ڕۆژی شەممە و یەکشەممەوە و ئەمڕۆ و سبەی ئەگەری کارابوونی زۆرترە بۆیە خوێندکار ئەبێ ئاگادار بێت لە ماوەی ئەم دە ڕۆژە بە تەواوەتی هەم ڕیزبەندی کردبێ هەم خۆشی یەکلایی باشە کردبێتەوە بۆ ئەگەر بەشەکەی. خوێندکار هەر نمرەیەکی هەبێ ئەتوانێت هەموو کۆلێژەکان پڕ بکاتەوە یاخود نەخێر بەپێی نمرەکەی کۆلێژەکان option ی کۆلێژەکان زیاکا بۆ سیستەمی کەس. زانکۆلاین بە شێوەیەکە کە لە ڕێبەری ئەمساڵیشا ئاماژەی پێکراوە خوێندکار ئەتوانێت کۆلێژەکان پڕ بکاتەوە بەڵام ئەویش بەپێی کۆنمرەیە واتە گەر خوێندکارێک لە 65 کەمتری هەبوو ئەم خوێندکارە بە هیچ شێوەیەک ناتوانێت بڕواتە زانکۆ بە خۆڕایی واتە ئیلا ئەو خوێندکارە ئەبێ بە parallel بخوێنێت کە ئەمەش لە خاڵی لە ڕێبەریەکە ئاماژەی پێکراوە وە ئەو خوێندکارانەشی کە لە 60 بەرەو خواریان هەیە ئەمە بۆ ناو ناتوانن شار. بۆ هەمووی بۆ بۆ هەموو هەموو یانی ئێستا کوردستان. خوێندکارە 65 بەرەو خوار بێنێ. 65 بەرەو خواری هەبوو ناتوانێت بۆ بڕوات نمونە بۆ. لە سلێمانی بێ ناتوانێت بچێت لە چوزانم لە کەلار بخوێنێ بە لە. خۆڕایی ناتوانێت. بە ئەبێ خۆڕایی خۆڕایی ناتوانێت ئەبێ ئیلا بڕواتە پاراڵێڵ. ئەمانە لە ڕێبەری ئەمساڵیشا ئاماژەی پێ کراوە وەکو لە ڕێبەریەکەشا دراوە ئەو خوێندکارانەشی لە 60 کەمتریان هەیە ناتوانن بە خۆڕایی بخوێنن باش. بۆ پەیمانگاکانیش ئەبێ بە پاراڵێڵ یاخود بە ئێواران بخوێنن کە ئەمەش بۆ هەر بەش و کۆلێژێک نرخەکەی خۆی دیاری کراوە زۆر ڕەنگە باشە. بۆ بەش بۆ بەش بگۆڕێ. زۆر باشە کابڵە کاک ژیار ئاماژەی بە شتێکی تر کرد ئەڵێ بەپێی کۆنمرەکەت تۆ بێت ئەو بەش و کۆلێژانە هەڵبژێری کە نزیکن لە نمرەکەتەوە بەڵێ. با بە نمونەیەک باسی کەین بەڵێ. خوێندکارێک حەفتای هێناوە بەڵێ. کۆنمرەکەی حەفتایە بەشێک لە زانکۆلاین 72 ئەتوانێ پڕی کاتەوە بەڵێ. ئێوە لەم حاڵەتانەیە بۆی ئەنووسن بۆی پڕەکەنەوە چونکە ئازای بۆ وڵاتی ئێمە وڵاتی قەزا و قەدەرە زۆر جار شتەکان ئەگۆڕێ لە لە کۆتا ساتیش بێ شتەکان ئەگۆڕێ ڕاستە. شتی وا ئەکرێ یان نا خوێندکار هەستەکەم زۆر قەلەقی ئەم بابەتەن کە کاتێک ئەیانەوێ بەشەکانیان پڕکەنەوە نمرەکەی حەفتایە بەڵام ئەو بەش و حەینەی کە خۆی حەزی لێیەتی چەند نمرەیەکی ماوە پێی بگا زۆر باشە بۆی پڕەکرێتەوە؟ سەبارەت بەو نمرە وەکو ئەو نمونەی کە هێناتەوە وا بۆ خوێندکاری ساڵی پار بوو بەو جۆرە وەرگیراوە کە بێین قیاسی بکەین لەسەر خوێندکاری ئەمساڵ یانی جاری وا هەیە نەقس ڕۆدا جاری وایە خوا نەکردە دەرفەت کە ئەو خوێندکارە دەرفەتی هەیە لەدەستی ئەچێ بەهۆی ئەوەی کە ئەگە 100% پشت ببەستی بە نمرەی ساڵی پار وەکو خوێندکار ئەمە غەڵەتێکی زۆر گەورە ئەکەن خوێندکار عادەتەن بۆ نمرە سەرو پێنج نمرەی خۆی با بنوسێ یانی وەکو احتیاط کە ان شاء اللە بەشکەم بۆی بێتەوە چونکە ساڵی وا هەیە ئەگۆڕێ نمرە نزمتر ئەبێتەوە خوێندکار خوێندکار کەمە بێ کەمترە بۆ بەشە. وانە جار وایە پلانی وەرگرتن زیاد ئەکرێ لە زانکۆکان یانی ئەمە سێ هۆکاری سەرەکین بۆیە خوێندکار نابێ بە هیچ شێوەیە 100% پشت بەوە ببەستێ بڵێ ساڵی پار ئەو نمرە تازە حەفتاکە واز لێ بێ نا ئەبێ وا نەکاتە گرنگی بەوە بدات سەرو نمرەی خۆی بنوسێت بەڵام با لە چوارچێوەی حەزی خۆیا بێ بۆ منە خوێندکار ئەڵێ با من هەر جارێکم بەشە بەرزەکان بنوسم دوای بەدڵ نەبوو دابەزاندنەکەم بۆیە خوێندکار هەوڵدات ئەم دەرفەتە زێڕینە ڕاستەوخۆ یانی خۆی یەکلایی بکات و حەسمی بکا بۆ خۆی نەڵێ ئەمە نەبوو یەڵا بە دابەزان ئەی دابەزاندن دوای جارێک تر هەمە ڕۆیتە هەم پێشبڕکێوە بۆیە باشترە ئەوەتا ڕاستەوخۆ لەو قۆناغەی کە ئێستا لەبەردەستایە فۆرمی زانکۆلاین کە کارا کرا هەموو بڕیارێکی خۆت لەو چوارچێوە ڕیزبەندی بکەیت و هەموو حەزێکی خۆت لەویا جێ بکەیتەوە. زۆر باشە کاک عەبدوڵا تۆ ئەڵێن چەند ساڵێکە بۆ منە کارت لە زانکۆلاین و پڕکردنەوەی فۆرمی قوتابیانە کردووە ئەم ساڵ نمرەکان چۆنە بۆ منە لە چاو ساڵی ساڵانی ڕابردووە نمرە زۆر هاتووە کەم هاتووە؟ زۆر باشە پێم وایە نمرەی ئەمساڵ یانی نمرەی تەواوە یانی ئەمە نمرەیەکی ستانداردە ئەم نمرانەی کە ئێستاکە هەیە وەکو ساڵانی 2013 یانزە ئیتر بۆ نمونە لە پانزە بەرەو خوارەوە بڵێ یانی نمرەکان ستاندار بووەتەوە بۆ؟ چونکە تەواوی مەنهەج داخڵ بووە ئەمساڵ وەکو ساڵ وەکو دوو ساڵی ڕابردوو نەبوو کە بەهۆی کۆرۆناوە نیوی مەنهەج داخڵ بوو بێگومان نیوی مەنهەج داخڵ بێ کۆنترۆڵکردنی زیاترە نمرەی بەرزتریشی لێدە بەڵام بە حوکمی کە ئەمساڵ تەواوی مەنهەج داخڵ بووە شێوازی پرسیارەکان تۆزێ هەستەکەی قورستر بووە چونکە خوێندکار الحمدللە دۆخی کورسان جێگیرتر بووە وەکو کۆرۆنا نیە نەخۆشی بێ شەڕ بێ بۆیە وەزعەکە جێگیرتر بووە بەمەشە نمرە هاتووەتە خوارەوە پێم وایە ئەمە ئاستی ستانداردە ئەوانی کە ساڵانی ڕابردوو بوو یەعنی زۆر خۆمان باشە با بڵێین abnormal ە. زۆر باشە کاک ژیار بۆ نمونە خوێندکارێک فۆرمی زانکۆلاینەکەی پڕ کردوتەوە لە یەکەم کۆلێژە ئەو کۆلێژەی نووسیوە کە نمرەکەی شمولی ئەکات لە دوای ئەوەی کە search ئەکات و ئەگەڕێت ئیتر خەڵک قسەی بۆ کاڵێ و کۆلێژە باش نییە ئەتوانێت پاشگەز بێتەوە لەو فۆرمەی کە ناردوێتی گۆڕانکاری لە کۆلێژەکەیا بکات؟ خوێندکار ئەتوانێت لە ماوەی ئەو دە ڕۆژە گۆڕانکاری لە بەشەکانا بکات بۆ زۆر نمونە باش. خوێندکارێک لە ماوەی یەکەم ڕۆژا فۆرمەکەی ڕیزبەندی ئەکا بەڵام ناینێرێت ئەیخاتە ڕۆژانی دواترەوە بۆ نمونە لە واتە بەس حەوتەم ڕۆژا ناردنەکەی ڕائەگرێ جارێ ناردنەکەی ئا ڕائەگرێ بەس دواتر ئەی ئەگەر ڕیزبەندی بکا. شەش ناردبێتی چی؟ step ە سیستەمی زانکۆلاین شەش step ە لە چوارەم step ا خوێندکار ڕای ئەگرێ خوێندکار ئەڕواتەوە بۆ ماڵەوە کە ڕایگرت خۆی تەواو یەکلایی ئەکاتەوە کە خۆی یەکلایی کردەوە ئەڵێ من ئەم بەشەم ئەوێ کە ناردی ئەبێ لە ماوەی ئەو دە ڕۆژە تەواو بڕیاری خۆی بات ڕەنگە نەتوانێت دواتر بیەوێت بڕواتە بەشێکی تر کورسی نەمابێت ئەو بەشە کورسی زیادیان نەمابێت ساڵانە فۆرمێکمان هەبوو پێی ئەوترا فۆرمی ڕاستەوخۆ ئەگەر ئەو خوێندکارانەشی پڕیان کردبێتەوە ئەیانتوانی فۆرمی ڕاستەوخۆ پڕکەنەوە بۆ ئەو کۆلێژانەی کە کورسیان زیادە بەڵام شەرت ئەوەیە ئەو کۆلێژە کورسی زیادی هەبێ ڕەنگە کورسی زیادی نەبێ ئەم کۆلێژە بۆیە خوێندکار ئەبێ ئاگاداری ئەم حاڵەکاتانە بێ. باشە باشە قسەکانمان یانی وابێت کە خوێندکاریش هەیە خۆی پڕێکاتەوە ئەم فۆرمە وانیە؟ زۆر تەواو. بەڵێ ئەمە گومانی بۆ تیا هەموو نیە. کەسێک ڕاست نییە کە ئیلا ببێت لە پەیمانگایەکا پڕی کاتەوە وایە؟ یانی زانیاریەکانی ئێوە بە خۆشحاڵیەوە با جۆرێک بێت کە ئاڕاستەی ئەو خوێندکارانەشی بکەین کە زۆر باش. دوورن دەستیان ناگاتە زۆر پەیمانگای تەواو. دەستیان ناگاتە ئێوە ساڵانە. ڕێبەرییەک هەبوو بۆ بڵاوکردنەوەی یان زانیاری پێدای کە چۆن ئەم فۆڕمی زانکۆلاینە پڕکەیتەوە ئەمساڵ هەبوو ئەوە؟ بەڵێ خۆشبەختانە بڵاو کراوەتەوە ئەمساڵیش لە کوێ ئەدرێ با لەناو خوێندنگەکان ئەدرێ بە خوێندکار؟ زیاتر هەر بە لینک بڵاو ئەکرێتەوە کتێبێکە بەڵێ وەزارەت بڵاوی چونکە بەڕاستی ئەگەر بیکات بە کتێب و ئەو هەمووە دابەش کات تێچووی زۆرە ئێستا لە وەزارەت یانی خۆی لەو تێچووە پارێزێتەوە چونکە زۆرینە بەکارهێنەری مۆبایل و ئەنتەرنێتە بۆیە هەر بە لینک بڵاوێکات و خوێندکاری باشە خوێنێتەوە. کەواتە کاک عەبدوڵا ئەگەر خوێندکارێک بۆ نمونە دوورە دەست بوو نە نەیتوانی بۆ نمونە سەردانی پەیمانگاکان بکات ئەو ڕێبەریەی کە لەبەر دەستیایەتی بەپێی ئەو ڕێبەریە و بەپێی زانیارەکانی ئەو ڕێبەریە فۆڕمەکە پڕکاتەوە و بینێرێت هیچ کێشەیەکی بۆ دروست نابێت؟ تەماشا بکە یاخود ڕێبەری ڕەچاوی چی بەڵێ بکات زۆر گرنگە. ڕێبەری خۆی هەموو شتێک نیە ڕێبەری تەنها بەرچاوڕوونیت پێ ئەدا ئەڵێ ئەم بەشانە هەیە بەڵام باشە. موهیمەکە واتە خوێندکار بزانێ ئەم بەشانە چیە وە ئایا داهاتووی چۆنە مستەقبەلەکەی چۆنە ئەمە ئەکەوێتە سەری کە خوێندکار ئەبێ پرسیار بکا ئیتر خۆی بێ ئەسڵەن لە زانکۆکانا ڕا کە زانکۆلاین کارا ئەبێ ناوەندی ڕاوێژکاری هەیە ئەگەر نەڕوا بۆ ڕاستە. پەیمانگاکان لەوێ بە خۆڕایی هەم فۆرمیشی بۆ پڕەکەنەوە وە هەم مەعلوماتی تەواوەتیشی پێ ئەدرێ بۆیە یەعنی هاتن بۆ پەیمانگاکان 100% نیە خوێندکار خۆی ئەتوانێت یەعنی لە ماڵی خۆیا ڕێبەری بخوێنێتەوە سەیری کۆنمرەی ساڵی پار بکە ئەسڵەن ئێستا هەر لە یوتوبا زۆرینەی بەشەکان ڕوونکردنەوە هەر بەشێکتەوێ بنووسە ڕاستەوخۆ یانی بۆ دێت و باشە کۆمەڵێ مەعلوماتی عامت خوێندکارێکم پێ ئەدا. هاتوومەتە پەیمانگاکەی ئێوە و 75 م کۆنمرەکەمە بەڵێ. ئەمەوێت فۆڕم فۆڕمی زانکۆلاین پڕکەمەوە کە یەمە لای ئێوە پرسیاری چیم لێ ئەکەن یەکەم شت؟ یەکەم شت پرسیاری حەزی خۆتت لێ ئەکەین بۆ نمونە حەزت لە چیە؟ حەزەکەم کۆلێژی زانستە مرۆڤایەتیەکان بەشی ڕاگەیاندن. زۆر باشە بەشی ڕاگەیاندن هیچ کێشەیەکی نیە بۆ نمونە بۆت دائەنرێ بەشەکە؟ کۆنمرەکەم بەڵێ. باشە؟ کۆنمرەکەت باشە ئەم کۆنمرەی تۆ لە چوارچێوەی credit ایە ئەکرێت نمرەکەت بەرزتر بکاتەوە ئەکرێت نمرەکەت نزم بکاتەوە. یەعنی چۆن؟ واتا چۆن؟ واتا وانەی هاوپەیوەندیدار بۆ ڕاگەیاندن ئەبێت یانی حسابی بۆ بکەی واتە سیستەمی وەحدات تۆ کە بۆ بەشێکە ڕۆی بۆ منە تۆ بۆ ڕاگەیاندن لە ڕاگەیاندنا ونە زمان ئەولەویەتە کە تۆ بێ زمان بزانی بۆ نمونە ڕاستە. وانیە بۆ منە زمانی کوردی کە تۆ لە وڵاتی خۆتای سەتا دەی لەسەرە زمانی ئینگلیزی کە گرنگترە بۆ منە کە سەرچاوەی یانی بۆ ڕاگەیاندکار سەرچاوەی زانیاریە سەتا پانزە ئەخرێتە سەری عەرەبی سەد واتە تۆ وانەی هاوپەیوەندیدار سەتا سی لەسەر ئەوەیە سەتا 70 لەسەر پۆلی شەش باشە. بەمە ئەکرێ نمرەکەت بەرز کاتەوە مراکرێ نزم نمرەکەت نزم کاتەوە. من هەوڵەیەم و پڕێکەینەوە بەڵێ. یانی بە یەکەم بەشم ڕاگەیاندنم زۆر داناوە باش. پێچێ و بەشە بۆ من نەیەتەوە بەڵێ. ئەبێ ئەوەندە زیرەک و لێهاتوانە بیری لێ بکەمەوە یان ئێوە بیرم بۆ بکەنەوە کە بەشی دووەم کە لە خوار ئەوەوە دایەنەم ئەویش نزیک بێ لە حەزەکەی خۆمەوە وانیە؟ وایە. ئەو کاتە پێشبینی پێشنیاری چی بۆ من ئەکەی کە ئەمە زۆر خوێندکار ئەم کێشەی هەیە بۆ ڕاستە. هەموو بەشەکە ڕاستە ئەمە. زۆر باشە ئە لەم حاڵەتانە کە خوێندکار دێ بۆ لای ئێمە ئێمە زیاد لە option ێکی پێ ئەدەین زیاد لە زیاد لە بەشێکی بۆ بۆ تەرحەکەین وە خۆشی بێ هەر هەمان هەستی هەبێ یانی یانی وایە بڵێ پێنج بەش پڕکەرەوە وانیە و بۆ پێنج نمونە لەمە پڕکەرەوە بەڵێ و. بۆ نمونە تۆ ئیساکە چەند زانکۆمان هەیە وانیە باشە ئێ. لە زانکۆی سلێمانی گەرمیان ڕاپەڕین هەولێر یانی ئەم هەموو زانکۆ هەیە ناکرێ خوێندکار خۆی لە یەک بەشا قەتیس کات ڕاستە. وانیە خوێندکار بێ زیاد لە بۆ نمونە جاوێ ڕاگەیاندن لێرە لە هەولێر بۆ نمونە ڕاگەیاندن لە هەڵەبجە وانیە ئەمە ئەمە جاوێکە هەر ڕاگەیاندن جاوەیە زیاد لە شوێنێک هەیە وایە. ئەمە وەکو ڕاگەیاندن ئەی بۆ منە ئەی ئەی بەشەکانی تر زیاد لە زانکۆیەک هەیە وانیە زیاد لە شوێنێک هەیە بۆ من خوێندکارە بێ لەم حاڵەتەوە زۆر وردەکار بێ بۆ خۆی یانی زۆرترین تەرح بۆ خۆی بکا بۆی زۆرترین دەرفەتی وەرگردن بۆ خۆی بکا بەو مەرجەی لە چوارچێوەی حەزی خۆیا بێ وە لە چوارچێوەی نمرەکەشیا بێ سەرکێشی بەمە نەکا چونکە بەڕاستی وەکو زانکۆلاین دەرفەتەکە یەک جارە خوێندنی بە خۆڕایی یەک جارە ئەمساڵ پڕت کردەوە تەواو ئیتر خوێندنی خۆڕاییت لەدەست داوە ئیتر لە دوای ئەمە بێ یا بە parallel بخوێنی یا بە ئێوارە بۆیە خوێندکارە بێت یانی دەست بە نمرەکەی وەبگرێت، ئەگەر بەرزە بە بەرزی بیپارێزێ نەک بڕواتە بەشێک و شەست بێت چونکە دوای ئەو شەستەی بۆ حسابە ناتوانێت بڕواتە بەشێکی بەرزتر لە حاڵەتی بۆیە ئەوکاتە پانزە نمرەی خۆی لەدەست ئەدا بۆیە لەو حاڵەتە ئێمە ڕێنمایی خوێندکارەکە ئەکەین کۆمەڵێ بەشی تری پێڵێین لە زانستە مرۆڤایەتیەکان بێ خۆمان کاڵێن ئیدارە و اقتصاد بێ یاخود لە پەروەردەی بنەڕەت بێ زۆرترین شتی پێ ئەڵێن زۆرترین option ئەخەینە بەردەستی کە لە پێڵێن کاکە حەزەکەیەوە ئەم نزیک بێت. بەڵێ بەڵێ کە ریزبەن کە لە نمرەکەی ئەوە نزیک بێت دوایە بە گوێرەی حەزی خۆی بۆی ریزبەندی ئەکەین چونکە ڕاستە. کە وتم کە credit ە دەرجە نمرەکەی بەرز و نزمە گا جاوێ 75 ە کە بە credit حسابێک نمرەکەی بێ بە 79 ئەمە دڵخۆشیە بۆ خوێندکارەکە بە حەفتا کەواتە ئەم credit ە لە خزمەت خوێندکارایە. زۆر باشە کاک ژیار باست لەوە کرد لە سەرەتای وتت ئەگەر خوێندکارێک کۆنمرەکەی لە 65 کەمتر بێت ناتوانێت لە خوێندنی خۆڕاییە بۆ نموونە سوود ببینێت لە زانکۆکانا ئەگەر خوێندکارێک 64 ی هەبێت بۆ نموونە سەردانی ئێوە بکات ئێوە بە هیچ جۆرێک ئەو کۆلێژ و. تاهینانی بۆ تەرتیب ناکەن کە بە خۆڕاییە یاخود چۆن چیەکەن لە لەو سیستەمی کاتەیە؟ زانکۆلاینا بە شێوەیەک کارا کراوە کە ئەڕۆیتە سەری بە هیچ شێوەیە بوو ناکاتەوە هەر ناتوانی لە ڕیزبەندیەکا دایبنی یانی سیستەمی زانکۆلاین ئەلیکترۆنیە خۆی سەیری کۆنمرەکە ئەکا 65 کەمتر بوو ئەگەر بە credit یش بەرز بۆوە هەر بوو ناکاتەوە بە خۆی خۆڕایی بەشەکان active خۆی ناکا. بەشەکە یەک زەربی لێیات و یەک ئەڵێ زەربی active ئا. نابێ بەم شێوەیە واتە سیستەمی زانکۆلاین بە شێوەی ئەلیکترۆنیە ناهێڵێ بڕۆیتە بەشی کۆلێژەکانەوە بە خۆڕایی تەنها بە parallel و بە ئێواران ئەتوانی ئەمە بخوێنی. بۆ پەیمانگاکانیش هەر بە بۆ هەمان شێوە؟ پەیمانگاکان بە 60 کەم کەمتر کەمترین کۆنمرەی شەستە واتە لە 60 بە کەمترێ هەبوو خۆڕایی. ناتوانی بە خۆڕایی لە پەیمانگاکانا بخوێنی. ئەگەر 60 کەمترت هەبێ. بەڵێ بەڵێ ئەها. ئەوە سیستەمی زانکۆلاین بەو شێوەیە کارا یانی کراوە. 59 هەبێ ناتوانی بە بە خۆڕایی parallel و بخوێنی. بە ئێواران ئەو کاتە ئەتوانی بخوێنی. ئەوەش موشکیلەیە. موشکیلەیەکی گەورەیە ئەوە. تەنانەت جا وایە خوێندکارەکە و ئەگە حسابات credit ی بۆ بکەی نمرەکەی بێ بە 67 و 69 ئەها. هەر وەری ناگرێ بۆ چونکە ئەوان تێکڕاکەی پۆلی پۆلی دوانزەت لێ وەرەگرن تێکڕای پۆلی دوانزە 64 ە تەواو ئەگەر بۆ بەشێکیش بنووسیت نمرەکەت ببێت بە 69 هەر ناتوانی پڕی بکەیتەوە چونکە credit ەکە ئەو تێکڕا لە تۆ وانەکەیە وانەکەیە لەوانەی بە بۆ نمونە ئینگلیزیا وەری هێناوە credit ی زیاکە بەڵێ کوردی بۆ نمونە تۆ بەپێی بۆ بەش. ئا بەڵێ بۆ منە تۆ بۆ کۆلێژی ئاداب ئینگلیزی ئەڕێ بۆ بۆ نمونە ئینگلیزی بەڵێ لەوە چی ئینگلیزی لەوە ئا زیاتر ئا ڕوون بەڵێ بێ ئێ ئینگلیزی ئەوە ڕوونترە بۆ نمونە باش. ئینگلیزی ڕاستەوخۆ وانەی ئینگلیزی سەتا پا سەتا پانزەی لەسەرە. ئەبێ چەنی ئەها. هەبێ لە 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 قۆناغی دوانزەی ئامادەی ئەگەر من بمەوێ بەشی ئینگلیزی پڕکەمەوە بێ لە ئینگلیزیا چەنم هێنابێ بەم زمانە سادەیە؟ ئا کێشەی کێشەی لە نیە؟ شەست بەرەو سەرەوە بێنە کێشەی کێشەی نیە ئەمە نیە ئەیکاتەوە چی بەڵێ هیچ شتێک کێشەیەکی credit ەکە نیە زیاکا؟ چی شتێک credit وانەی وانەی هاوپەیوەندیدار بۆ منە تۆ ئینگلیزی بۆ منە ئەم خوێندکارە بۆ منە هەشتای هەیە ئێ. بەڵام لە ئینگلیزی 95 ی هەیە لە کوردی 94 ی هەیە لە عەرەبی وەنە 95 ی ئەی نمرەکەی خۆی بۆ نمرە چەنە با بڵێن هەشتایە وانەی زمانەوانی بە هاو بەڵێ وا و زیاتر وانە زمانەوانەکان چونکە زمانە بێگومان هەر زمان دەورە بینێتە ڕاستە لەم ڕاستە حاڵەتانەوە ئینگلیزیەکە بەرزێکات و عەرەبیەکە کوردیەکە بە تێکڕا جاروای نمرەی خوێندکارە تا 85 بن چونکە لە سێ وانەیەوە پەیوەندیدارە کە بۆی ڕۆشتووە ئەم تێکڕاکەی نزمە بەڵام سێ وانەیەوە پەیوەندیداری بەرزە بەمەشە جاری تر نمرەکەی بەرزەکاتەوە کە دەرفەتی وەرگرتنی زیاترە بێ ئەگەر لە ئادابیشا نەبێ لە پەروەردەی بنەڕەتا ئەگەر لە زانکۆی سلێمانی نەبێت لە هەڵەبجە هەڵەبجە بۆی ئەو کاتە option ی زۆرە خوێندکار بۆ. بە گوێرەی شوێنی خۆی تەرتیبێکە. دەست و چاوتان خۆش کاک عەبدوڵا ڕەحیم، کاک ژیار ئەحمەد ئەمین ڕاوێژکاری زانکۆلاین زۆر زۆر سپاس بۆ دەستتان ئامادەبوونتان. خۆش بێ ماندوو بەهیوای نەبن. ئەم وتانەی ئێوە ڕێنمایی بەخش بێت بۆ خوێندکارانی ترمان، تەوەری تریشمان لەسەر ئەم بابەتە هەبێ بێگومان، چونکە لە ماوەی ئەم دە ڕۆژەیا وەکو باسیان کرد زۆرترین کێشە و گرفت و ئایندە و ژیانی ئەو خوێندکارانە بەندە بەو کۆلێژ و بەشەی کە تیایدا دەخوێنێت، لە پڕۆگرامی ڕۆژێکی نوێ ئێمە زانیاری تریشتان پێ بەخشین. دووبارە سوپاس بۆ دەستتان ئامادەبوونتان. خۆش بێ.